بناوی خوای گەورە و میهرەبان، سڵاوی خوای پەرۆردگارتان لەبێ لە هەر شوێن و لە هەر جێگەیەکن. ئەزیزانم، خۆشحاڵم بۆی کە لە وانەی نوێم لە خولی فێربوونی سەرتاشیەکەمان بە شێوازی ڤیدیۆیی هاتمەوە خزمەت ئێوەی ئازیز و خۆشەویست. لە وانەی ئەم جارەمان جیاواز لە ڤیدیۆکانی پێشووتر، کاتێک کە لە سفرەوە قژێکمان تێکەڵە کردووە بە ڕقەم یەک دەستمان پێکرد لەوانەکانی پێشووە، بەڵام لە وانەی ئەم جارەیە لە دوای ئەوەی کە خەتی سفرەکە دیارییەکەین بەم شێوازە، دواتر ئەتوانیت ڕقەمی نیو بەکاربێنیت یاخود ئەوەی کە گێڕی مەشینەکە ڕابکێشیت تاوەکو بە نیو بتوانین سفرەکە تێکەڵ بکەینەوە. واتە هەنگاوەکانمان جیاوازترە لە هەنگاوەکانی پێشوو. فەرمون بە بینەری ئیشەکە بین. وەکوەوە بینن کە ئەم بەشەی خوارەوە ئامادەکەین تاوەکو لە کۆتاییە بتوانین بە مووس ئەم بەشەی خوارەوە لابەرین. ئازیزانم، ڕاستە خۆ دوای ئەوەی کە خەتی سفرەکەمان دیاری کرد گێڕی مەشینەکە ڕاکێشین، پاشان بەم ئەندازەی کە لە ڤیدیۆکە دیارە قژەکە ئەبڕین. پاشان ئەو خەتەی کە دروستە بێت لە بینی سفرەکە و لە بینی نیوەکەیە بە چارەک یاخود بە ڕووعی مەشینەکە، واتە گێڕی مەشینەکە، دەهێنیتە بینی سفر لەگەڵ نیوەکەیە و چارەک دروستە بێت یاخود ڕووع دروستە بێت و ئەو خەتە ئەتوانین تێکەڵ بکەینەوە. بۆ ئەوەی کە زۆر زۆر بە جوانی تێکەڵ ببێتەوە، لە دوای ئەوەی کە ڕووع بەکارهێنە لە خوار ڕووعەکە بیکەرەوە بە سفر، تەنها بیدە لەو خەتەی کە بەجێ ئەمێنێ لە دوای ڕووعەکەەوە. بەم شێوازە سفرەکە دەین لەو خەتەی کە بەجێ ئەمێنێت. لە دوای ئەوەی کە نیوەکەمان تەواو کرد، دەمی یەکەکەین بە مەشینەکە و جەڕەکە ڕاکێشین تاوەکو دەمی یەک و نیومان بۆ دروست بێت، و بەو ئەندازەی کە لەبەرچاوتانایەوە ئەیبینن قژەکە ئەبڕین. ئازیزانم، لە دوای ئەوەی کە دەمی یەک و نیومان بەکارهێنە، لەو بەینەیە خەتێک دروستە بێت کە بە یەک تێکەڵە بێتەوە. واتە ئێمە سەرەتا نیومان بەکارهێناوە، دواتر یەک و نیومان بەکارهێناوە، لەو بەینەیە ئەو خەتێکە دروستە بێت بە دەمی یەک ئەتوانین تێکەڵی بکەینەوە. من لێرە دەمی نیوم کردووە بە مەشینەکەمەوە، پاشان ژێڕەکەم ڕاکێشاوە تاوەکو دەمی یەکم پێ دروست کردووە.
لکاتی تێگەڵ کردنەوە هەوڵ بە دەمی مەکینەکەت بەرزکەیتەوە، چونکە بەم شێوازە کارەکەت ئاسانترە بێت و جوانتر تێکەڵ یکاتەوە. بۆ بینینی فێرکاری زیاتر سەبسکرایبی کەناڵەکە لە بیرمەکە و زەنگۆڵەکە چالا بکە تاوەکو ئاگادار بیت لە بڵاوکراوەکانمان. لە دوای ئەوەی کە سفرەکەمان بەرەو یەک و نیو تێکەڵ کردەوە، لەسەر و یەک و نیوەوە ئەتوانیت دەمی دوو بەکاربێنیت. ئازیزانم، من لە دەمەکانە تەنها دەمی نیو لەگەڵ دەمی یەک و دەمی دوو بەکارێنم. لەم سێ دەمە زیاتر بەکاری ناهێنم و بە پێویستی نازانم. پاشان دەمی یەک ئەکەینەوە بە مەکینەکە و نیوەکە ڕاکێشین تاوەکو یەک و نیو لەگەڵ دوو تێکەڵ بکەینەوە. لە دوای ئەوەی کە دەمی دوومان بەکارهێنا، ئەو بەشەی کە ئەمێنێتەوە لەسەرەوە بە شانە و مەکینەکە تێکەڵ یەکەینەوە. برایانی خۆم، ئەگەر دەتانەوێت فێرکاری زیاتر دابنێین لەم ڤیدۆیانە، ئەوان ڤیدۆی بنێرە بۆ هەندێک لە هاوڕەکانت، بەتایبەت بۆ ئەو کەسانی کە ئەنێ فێری دەلاشی ببن.
دواتر او بشه که جمانشت ولا بشه خواروی سرکه بمشه از جیلی لعدین تاوکو به آسانی لکاتی بکارهنانی موسکه لاب چید. لیره هاتینا کتایی وانه امجارش من اگر لفرکاری امرومان شتیشی نو فروید اولا ایش ویدو که لبیرمکو کومنت اک جبه لابو من تاو کوبتوانین بردوان بین که تاکی خوش با تو خواد لگلوت.